بە ناوی خوای گەورە و میهرەبان. وەک ئەنجومەنی سۆرانی کۆمەڵی ئیسلامی بۆ ساڵی دەیەم بە هاوکاری لقی سۆرانی مامسانی پێشەنگ توانیمان خولی ئایندە بکەینەوە بۆ پەروەردەکردن و پێگەیاندنی منداڵان. سوپاس بۆ خوا کە ئەو ساڵیش نزیکەی 50 قوتابی بەشدار بوو و بۆ ماوەی 8 هەفتە بەردەوام بوو، نزیکەی 13 مامۆستا لە خولەکە بەشدار بوون. ئێمە وەکو ئەنجومەنی لقی سۆرانی ئەنجومەنی مامۆستایانی پێشەنگ بە هاوکاری بەڕێز ئەنجومەنی سۆرانی کۆمەڵی ئیسلامی کە ئەم خولەمان بۆ منداڵە چاوگەشەکان کردبووە بۆ ماوەی 8 هەفتە، ئەمڕۆ کۆتاییمان پێهێنا. ئێمە دەستخۆشی لە گشت مامۆستایانی بەشداربوو ئەکەین و هیوای سەرکەوتن بۆ منداڵە چاوگەشەکانمان ئەخوازین. لە خوای گەورە داواکارین کەوا ئایندەیەکی گەش و ڕوون چاوەڕوانی ئەم بێت لەم وڵاتەدا. ڕێز و سڵاو بۆ ئەو مامۆستانەی کە لەو خولە خۆیان ماندوو کردووە بۆ ئێمە تاوەکو ئێمە بخوێنین، دەستخۆشیان لێ دەکەین مامۆستا. من یەکێکم لەو تەڵەبانەی کە لەو خولە بەشداریم کردووە، ئیستیفادەی زۆرم لێ کردووە و هیوادارم ساڵێکی تر ئەم بەرنامەیە ئەم خولە ببێتەوە و فێرە ژیاننامەی پێغەمبەر صلی اللە علیە وسلەمیش بووین، فێرە قورئان خوێنیش بووین. زۆر سوپاس. دەستخۆشی لە مامۆستاکان، فێرە قورئان بووین، فێرە ئاداب بووین، فێرە هەموو شتێک بووین، زۆر سوپاستان دەکەم.